دیارە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە دەزگای میدیایی کوردسات بە مانگی لەگەڵ بەشێک لە ڕێکخراوەکانی تایبەت بە کۆکردنەوەی شتومەک بۆ لێقەوماوان یاخود خوشک و برایانمان هەم لە باکوور و هەم لە ڕۆژاوا و لە ڕۆژهەڵاتی کوردستان کەمپینی هاوخەمتانین ڕاگەیەنرا. زۆر خۆشحاڵ بووین بەوەی کە هەر یەک لە ئێوە توانیتان بە پێی توانای خۆتان بەشدار بن لەنێو کەمپینەکە و بە هەر شتێک ئێوە لە تواناتانە هەبێت توانیتان کە کەمپینەکە سەربخەن و لە ئێستا بەشێک لەو ڕێکخراوانە کار لەسەر ئەوەکەن کە چۆن بتوانرێت بابەتەکان جیا بکرێتەوە بە زووترین کات بگەیەنرێتە ئەو کەسانەی کە پێویستیان بە هەر شتێکە کە لە ئێستایا نییانە لەبەرئەوەی کە تەواوی ماڵەکانیان خاپوور بووە. دیارە زۆر کات لەم بابەتانەیە کە ئەبینین هەندێک بابەتی سەرنجڕاکێش ڕوو ئەیەن و نەک تەنها لە میدیا کوردیەکانا بەڵکو لە میدیا جیهانیەکانیشا دەنگدانەوەیان هەبێت. نەنە خورشیدە یەکێک بوو لەو خانمە جوانانەی کە هەرچەنە خۆی خانمێکی بەتەمەنە و بێگومان خاوەن پێداویستی تایبەتیشە، بەڵام ئەو لەگەڵ هاتنی بۆ کەمپینەکە ئاماژەی بەوە کرد کە تەواوی مووچەکەی خۆی هێناوە و هەروا ئەیبەخشێت بە لێقەوماوەکان و هەرچەنە لانی کەم کە بتوانێت بابەتێکیان بۆ پڕ بکاتەوە. دیارە وێنەی نەنەخۆشیدا زۆر بە خێرایی لە تۆڕە کۆمەڵایەتیەکانا بڵاو بۆوە و لە ئێستایا بۆتە سومبولی بەشێک لە با بڵێم ڕۆژنامە و هەروەها سایتەکانی نێو وڵاتی تورکیاش و بە سومبولێکی جوانی ئەم کەمپینەی دائەنێن. دوای ئەوەی دەزگای میدیای کوردسات وەک یەکەم دامەزراوە کەمپەینی هاوخەمتانینی بۆ هاوکاریکردنی زیانلێکەوتووانی بوومەلەرزەی باکوور و ڕۆژئاوا و ڕۆژهەڵاتی کوردستان ڕاگەیاند، خەڵکانێکی زۆر لە هەموو چین و توێژەکان ڕوویان کردە ئەمنە سوورەکەی شاری سلێمانی بۆ بەدەمەوەهاتنی کەمپەینەکە کە پڕ بوون لە چیرۆکی پیشاندانی ڕووی جوانی مرۆڤدۆستی گەلی کورد. نەنە خورشیدە تەمەنی 75 ساڵە کە خاوەن پێداویستی تایبەتە و لە باینجان دەژی، وەک یەکێک لە ئایکۆنەکانی نێو کەمپینەکە بینرا و بە نێو سۆشیال میدیادا بڵاو بۆوە. نەنە خورشیدە نەک هەر لەسەر ئاستی ناوخۆ، بگرە لە نێو میدیاکانی تورکیاش بۆتە جێی سەرنج و زۆرێک لە میدیاکانی ئەو وڵاتە بە گرنگییەوە باس لە نەنە خورشیدە دەکەن وەک سمبولی بەخشین و هاوکاریکردنی زیانلێکەوتوانی بوومەلەرزەکەی باکور و ڕۆژئاوا و ڕۆژهەڵات پێناسە ئەکرێت کە سەرڕای ئەوەی تەمەنی 75 ساڵە و خاوەن پێداویستی تایبەتە و ژیانێکی سادە دەژی، بەڵام لە ناخیدا ئێجگار دەوڵەمەندە و مووچەکەی خۆی هەمووی بەخشیوە.